سڵاو و ڕێز، هیوادارم دەنگ و شتم بێ و هیچ کێشەی نەبێت. 20 ڕۆژ گوزەرا ڤیدیۆمان دانەنا، ئێستا هیوادارم کە ئەوانەی پێشێو تەواو کردێ بە هیندە گرامێر هیندەی نەماوە، دوو شتی قورسی ماوە، مەبەستم لە قورس نا، دوو شتی سەرەکی ماوە کە زۆر زۆر سادەن. ئێستا ئەوڕۆ یەکیان دەخێنی یەکی دیکەیان دەمێنێیە، دواتر ئەوانەی دیکە هەموو جوانکارین، یانی شتای زۆر وردن، بەڵام ئەوانە سەرەکین. بەڵام با پەیدا بچینەوە دەورێکی بکەینەوە ئەوەی تا ئێستا خوێندوومانە، بە 5 خولەک پەیدا دەچینەوە، هەموو و بیرمان بێتەوە، هەمیش base ی ئەوەی داهاتوو دابنین. چاشم پێ ئێوەش ئەگە بە بڕوای من بڕۆن چایەکی بێنن و چێژی لێ ببینن لەو وانانە، چون من ئەو کات وەبیرم دێتەوە گەوانەم دەخێن، بەڕاستی دە کاتێک و دەورانێکی خۆش بوو، ئێستاش بیری دەکەم. بۆیە چێژی لێ ببینن، هیچ چیش نیگەران مەبن، یانی هیچ سترێس و نەبێ کە بڵێ شتێک تێ ناگەین، نا، ئەوەندەی بەسەردا دەچینەوە زۆر، چون بە کوردی دەیخوێنین. ئەمە ئەوڕۆ شتێکی زۆر خۆشتریش دەخوێنین، جا بۆیە ڕایگرم بچن چایەکی بێنن وەرنەوە، ئەمیش تا و چایەم دەخۆمەوە دەوری دەکەینەوە. ئێمە چمان خوێند؟ ئێمە گەورەتری کردین. ئێمە ئاوا کاتەکانمان هاتین ڕێکوپێک کرد بۆی کە لە ناو زمانی کوردیدا ئێمە لەوەی بەولاوە کە ڕەستەیەکمان جۆ لێ دەبێ شوونێکی هەبێ لە ناو مێشکماندا بزانین ئەوە ئی چۆیە. پێش ئەوەی کە ئاوا بکەین ڕەستەمان جۆ لێ دەبوو دەهات و دەڕۆی، یانی هیچ ڕێکوپێککردنێکی نەبوو. بەڵام ئێمە هاتین ئاوامان لێکرد بۆی کە یارمەتیمان بدە بۆ لەوەی بۆ لا هەر زمانێک فێر بین ئێمە دەزانین کە ئەو message ە کە لە ناو مێشکی مرۆڤدا دێت فرێدزدا بە سینی بێ، بە فەڕانسی بێ، بە ئیسپانیایی بێ، بە ئامریکایی بێ، بە هەرچی بێ لە یەکێک لەوان ڕا دێت فرێ. ئەوانەشمان دانا یەک و دوو سێ و چوار، سەر نەبێەوە یەک و دوو سێ، ئەو کۆدەکانمان دانا بۆ ئەوەی کە لێمان تێک نەچی، یانی بزانین چ دەکەین. بۆ نمونە دەچینە سەر کرداری بیستن، باشە ئێمە دەیبین دەورێکی ئەو مارکێت و بازاڕێک پێ لێ دەدەین با بزانین چی بەسەر دێ، هەم بە کوردی هەم بە ئینگلیزی. ئەوە تەواوی ئەو شتەیە کە لە ڤیدیۆکانی ڕابردوودا ئێمە خوێندوومانە، پێیدا دەچینەوە. بیستن ئێرە بۆ دوویەکە ئەوە پێی دەڵێن ڕەگی، هەرچەند پێم خۆش نییە ئەوانە بڵێم بەڕاستی، چون خەڵک بیرێکی خۆشی لەوانە نییە، بەڵام ئێمە لێرە دەڵێین ڕەگی ڕانەبردۆکەی دەڵێ دەبیستم. Okay، بیستن ئێمە هەمیشە ئەوە ڕەگەکەیەتی، یعنی ئەو چاوگەکەیەتی، یعنی داهاتووی کردارەکەی ئەو نییە لا دەچێت دەبێتە 20، دێیەکی پێوە دەنین، ئەها ئەوە دە دەبێتە دەبیستم. Okay، دواتر هەر ئەوە ئێمە هەمیشە کوتمان لە ناو کوردیدا ئەگە سەرچاوەی فیعلەکە نییەکەی لێ لابە یەکسەر دەبێتە ئەوە، هەمیشە ئەوە و لەبیر بی یەکسەر دەبێتە ئێرە دەبێتە بیستم. ها مێچ پێوە یانی ئەمن بیستت بیستی بیستم. کەواتە ئەوە و لەبیر نەچێ هەر کات سەرچاوەیەکی کوردی نییەکەمان لێ لابری یەکسەر دێتە ئێرە. باشە دیارە. کەواتە ئەوە دوودانە. دواتر بۆ ڕابردۆکەی ینی بۆ داهاتۆکەی هەرەوەیە ئەو دێکەی پێوە دەنینەوە دەبیستم. بەڵام چی هەیە؟ بۆ نمونە سپەی یا دقەیەکی دی یا چرکەیەکی دی لە ناو ئینگلیزیدا یەک چرکەی دیش بە داهاتوو ئێمە دەژمێرین. سپەی دەبیستم. Okay، ئەوە سێدانە. دواتر ئێمە بۆ ئەو برادرانەی دوویەکان و چوارەکان ئێمە کوتمان نیشانە یانی marker ەکە خەریکە، خەریکی تێدایە، بۆ چوارەکانیش خەریکی تێدایە و لەگەڵ. کات یانی ماوەکەی چەندە چون ئەلێرەدا لە چوارەکاندا فۆکوسەکە لەسەر کاتەکەیە کاکە بزانە چەند ماندووم بۆ درۆکردن بۆ گەورەکردنەوە بۆ موبالەغە بە عەڕەبی پێی دەڵێن بۆوانە کەڵکی لێ وەردەگرین بەڵام دوویەکان هەر خەریکی سادەیە هیچ تەرکیزەکە لەسەر کردارەکەیە کە ئەمە خەریکی بوون بەڵام چوارەکە تەرکیزەکە لەسەر کاتی خەریک بوونەکە یان چەندە خەریک بووی. باشە ئەوەش خەریکەکان سێیەکانیش کە من لە هەمویانم خۆشتر دێن با ڕەنگەکەی بۆ بگۆڕم ئەو دوویەکانی خۆمانە. باشە ئەمن سێرێک تکنیکی خۆم هەیە لێرەدا کەڵکی لێوەردەگرم من ئەوانەم لەسەر قوتابی دیکە داناوە ساڵی 2021 ئەوانەم هەموو بە فارسی یانی ڕێکۆرد کردەوە هەیە لە کاناڵەکەدا ئێستەش ماونەتەوە. کە قوتابی من وانەم پێ دەکتەوە دەمزانی لە کوێ مێشکی تۆزێک ژیر دەکا ئیدی adjust م دەکرد یانی دواتر لێم دەکردەوە مەسەلەن جاران ئەگە جاران باوە دەمکوت هەیەکەشی لەگەڵە هێ کورتەکە بەڵام ئەلان نیەتێکم هەیە نایڵێم. جا بۆیە ئەوانەی کە زۆر بە ڕێک و پێکی لێی دەکۆڵنەوە دەڵێن ئەوە بۆ هەیەکەی ناڵێ کاکە ئەمن ئاوم پێ خۆشە هەیەکەی ناڵێ دوو ئەو دووەیە بۆ چوو ڕۆیشتی ئەو دووەیە marker و نیشانەی ئەوانە بوون جا بۆ ئێرە دەی بابا بێیەکی لەگەڵ بوو ئێرە دووەیەکە خاڵی بوو باشە ئێرەش ئەو برادەرە تای لەگەڵ بوو ئەو تایەکوتمان هەمان will ە لەگەڵ دووەیەکە باشە ئەوە تەواوی marker ەکان ئەوانن دەی ئەلان ئەو بیستمەی دێینە سەرەوانە دەڵێ خەریکم ئەها دەبیستم خەریکم دەبیستم خەریک بوو دەمبیست وشم نانووسرێن لە مێژەشتم نانووسیوە هەر لە ئینگلیزیشدا بۆم نانووسرە زوو بۆیە دەزان دڵم چی و دەنگەکەم دیارە مەسەن دەڵێن سبەی خەریکی بیستن دەبم سبەی خەریکی بیستن دەبم. سبەی خەریکی بیستن دەبم. جوانی بنووسە. سبەی خەریکی بیستن دەبم. جوانە سار نەدەم. باشە کەواتە هەمویان خەریکیان تێدا ها ئەو خەریکە ئەو خەریکەوە دواتر ئەو بیستنە دەیهێنین دوودانەوەیەکەی پێوە دەنین ئێمە زۆرتر ئەلێرە کەڵکی ینی ئەوەی دێنین ئەو ڕەگی ڕابردۆکەی دێنین مەسەلەن بۆ نموناگە ڕۆیشتنمان هەبێ ئێمە ئێرەی دەبێتە دەڕۆم بەڵام کە دەیهێنە ڕابردوو دەڵێ ڕۆیشتم کەواتە ئەوانە بۆ خۆتان سەیری کەم پێویست بە کوتن ناکە ئیدی سەیری کەم بزانەوە وەک چیان دەچێ وەکو ئەو یەکەی دەچێ لەوێ ڕاهاتەوە کە دەبێتە ڕۆیشتووم ناڵێ دەڕووم یعنی لە ڕەگی ڕابردووکەی ڕادێ باشە کەواتە ئەوەی هەڵدەگرین بیستم مێیەکەی لێ لا دەبین دەبێتە بیستوومە هەیەکەش هاتە بیستوومە دواتر دەبێتە بیستبووم ئەو پێکەوە وەسڵ دەکەین با لێرە جوانتر بینووسم بیستبووم ئەو بێکە بیستبووم بیستبووم بێکە بیستبووم بیستوومە دووەیەکە بیستبووم بۆ نموونە کاتێک من وەرگێڕان دەکەم ئیلایف کابرا کە ڕاستە کوردیەکەی دەڵێ من بێکەم جۆ لێبێ هەدەکەم داناوە کابرا دەڵێ ڕاوەستە با قسەکەم تەواو بێ چون وەک سیگناڵێک وایە کە لە مێشکت دەکەوێ ئیدی ڕێک دەزانی هەدی لەگەڵە باشە مەسەن دەڵێ تا ئەو کات بیستومە تا ئەو کات بیستومە دووەکە تا ئەو کات تا تۆ دێی تا تۆ پێم دەڵێ من بەخۆم بیستومە okay ئەلێرە دەبێت چی دەڵێی نێو ساعات خەریکی بیستن بووم باشە نیو سەعات خەریکی بیستن بووم کە ئەگە سەیری دەکەیەرە و خەریکی دووەیە خەریکی بیستن بووم یا خەریک بوو دەمبیست. بەڵام کە کاتەکەی پێوەرە دەبێتە نیو سەعات بوو خەریکی بیستن بووم، نیو سەعات بوو خەریکی بیستن بووم. بۆ نموونە هەر ئەو دوویە، خەریکم دەبیستم، کاتی پێوەنی نیو سەعاتە خەریکم دەبیستم، دەبێتە ئێرە، دەبێتە نیو سەعاتە خەریکم دەبیستم. Okay، نیو سەعاتە خەریکم دەبیستم. ئێرەش هەرەوەیە نیو ساعتە خەریکە دەبیستم، بەڵام ئێستا ڕاست نیە، 10 دقەی دی ڕاست دەگەڕێ. سالام 20 دقەیە خەریکە دەبیستم. ئەگە بم هەیە ڕاست بڵم 30 خولەکە دەڵم 10 دقەی دی ئەوە ڕاست دەگەرە، دەبێتە 10 دقەی دی. بۆ نمونە 10 دقەی دی دەبێتە نیو ساعت خەریکی بیستنم. ئەوەی چۆن نووسم؟ 10 دقەی دی چی نابێت، دەبێتە نیو سەعات خەریکی نیو بیستم. بۆ خۆتان لی تێدەگەن ئیدی. 10 دەقەی دی دەبێتە نیو سەعات کە خەریکی بیستنم، ئێستا 20 دەقەیە. ئێمە ئەوە زۆر بۆ ڕێک و پێکی و بۆ یانی بۆی کە زۆر ڕێک و پێک و دەقیق بین ئەوەی دەڵێین، یانی مەبەستەکەمان زیاتر 30 دەقەکەیە، یانی دەڵێین 10 دەقەی دی دەبێتە 30 دەقە کەم خەریکی بیستنم. کەڵکی لێ وەردەگرین. ئەوانەمە هەموو خوێندەوە، دووپاتەی ئەوانەیە لە پێشتر داوانم زۆر باسای و بە شێنەی باس کردو، بەڵام هەر کوتم با پێیدا بچینەوە. جار جار ئینگلیسەکەیە ئەو دوویەیە. با لێرە یەکی دی بکەمەوە، جێی نابێت. ئەوە دەبێتە I walk I hear. Okay، دەڵێ دەبیستم، I hear. بیستم I heard. ئەوە دەچی وانەکی ڕابردوەکەی بۆ دێنی، مەسەن ئەوە نیە وانەمان خوێندە لێرەدا سێرێک وانێکی شازی هەیە. ئێمە ئەلەوانەدا و ڕابردوەکان، یعنی ئەوە ژمارە یەکەکانن، یعنی ئەوانەی کە لێرە کەڵکیان لێ وەردەگرین، بۆ ئێرە کەڵکیان لێ وەردەگرین، ئەوە ئەوانن. جاگە hear ی چاو لێ بکەیت دەبێتە heard، I heard. I hear you، I heard، I heard you. کەواتە ئەوەی هەڵدەگرین لێرە کەڵکی لێ وەردەگرین، دەبێتە I heard، I heard. Okay، بۆ داهاتووکەی هەر will ێکی لێرە پێوە دەنین، will ێکی پێوە نێت بێتە داهاتووکە I will hear. Okay، دواتر کوتمان کە خەریکم دەبێتە ing. باشە، بەڵام پێشوی ئەو ئیجازەکەی بۆ دێنین، ئەوە نیە am و is و are و was و were و بۆ نمونە had been و یا will be، کەم لەبیر چوو، will be و had been و have been و has been و کابرا پودێک بۆ بۆوانە دەڵێ is، ئەوانە هەموو دایکەکەیان بییە. سەیرە وا حەز دەکا کابرا نایزان. کاکە بۆ خۆم دەستم تێوەرداوە. لەگەڵ will have been واوی ئەوانە ئیجازەن بۆی کە حەقت هەبێ ئەو ing ە یانی خەریکەی بە کاڵک بێنی، یانی کەڵکی لێ وەرگری، بەڵام بە پێوەی کە لە کوێین، لێرەین، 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 یەکێک لەو جلانە دادەنێین. ئەو جلالە بەخۆی کۆدێکە کە نیشان دەدا لە نێو مێشکی من و مێشکی ئەو کەسێک کە قسەی لەگەڵ دەکەم باسی چۆ دەکەم. ئەو کۆدانەمان بۆیە هەیە. مەسەلەن دەڵێم دەڵێ خەریکم دەبیستم، دەڵێ دەبێتە I am hearing. Okay، خەریک بووم دەمبیست دەبێتە I was hearing. سەرمە بۆ ڕاست، I was hearing. سپەینێ خەریکی بیستن دەبم، دوو بۆ نمونە 2 تا 3، بۆیە مزاحم مەبە، تەلیفۆن مەکە. I will be hearing، I will be hearing. I will be hearing. Okay. ئەوە دەڵێم بۆ بوو بە be چونکتم دوای will و would و وانە ئەوانە دەسن دایکی خۆیان دێنەوە. ئێمە ئەومان هەبوو دوای will و would و could و دووسێ line ی پێویست ناکە دواتر دەیان بینین ئەوانە هەمیشە دەچنەوە سەر دایکی خۆیان ئەوانە یانی تەواوی ئەو منداڵانە دایکی خۆیان کە خوێندمان بیە دەچێتەوە سەروان باشە ئێمە ئەو be ە بۆی کە بزان لە چۆ ڕاتۆ ئێمە کرداری ئینگلیزی be هێنا ئاسمانی be بێ حەوە ئەوە هەرە و سێدەنکەی هەیە یەکیان سەرچاوەکەیەتی ئەوە سەرچاوەکەیە go یەکیان ڕابردووەکەیە کە بۆ یەکەکان کەڵکی لێوەردەگرین بۆ ئێرە کوتم یەکیشیان بۆ دووەیەکان کەڵکیان لێ وەردەگرین. ها تەواو هەر ئەو سەدەنکەیە. نازانم لێی گەر بابە ئەوە جا بۆ be ش فەقیرە بۆ خۆی am و is و are ە ئەمە هەمیشە کەڵکیان لێ وەردەگرین و بۆ یارمەتیدەر بۆ خۆشیان فیعلن ئەو بەدبەختانە. یعنی ئەمە ئەوەمان هەیە ها سەرچاوەکەیان be ە. ڕابردۆکەی was و ئەها was ە وانەکەشی been ە سێیەکەی یعنی بۆ دوویەکان هەر وەکو چۆن go مان هەیە دوایە ڕابردوەکەی دەبێتە went دوای دەبێتە gone ئەوەش دایکەکەیان یانی سەرچاوەکەیان be ە ڕابردوەکەی was ە دواتر بۆ دووەکان یعنی بۆ شکڵی سێیەکانیان کە ئێمە لە سێیەکان کەڵکیان لێوەردەگرین لێرە دەبێتە been. ئەو been باشە جا دەڵم ئەگەر will هات would هات ئەوانە هات تۆ دەبێت بچی سەرچاوەکەی بێنێ. جا بۆیە ئەلێرە سیرکە بۆ بۆ جوێری تر. بۆ لە کێوە گیری کردو بابە ئاگام لەوەی بێ ئاگام لەوی بێ. وەڵا ئەو ڕۆوەشم کڕیوە ئێژەوە جوانیش ناکە نازانم چی لێ بکەم خوا دەزانێت لە کێوە نەدیوە. بەڵام هەموو ئەوانەمان خوێندووە و چاوێکم دەوێ بەوەیەوە بێ چاوێکم بە چاوە کەواتە ئەو I will be hearing بە جوان بینوسم I will be hearing یعنی سپینێ خەریکی بیستن دەبم ئەوە خەریکەکە ئەوە ing ە ئەوەش ئیجازەکەیەتی هەمان am و is و are ە یعنی هەمان ئەوەیە یەک will مان هاتوین پێوە ناوە. چون will ەکە هاتەوە و ئەمە دەچێ هەڵ دەچێ سەر سەرچاوەی خۆ دەچێ be ەکەی دێنێ. I will be hearing. Okay. ئەوانە هەموو دەزانن زۆر سادەیە بۆیە هیندە تەرکیزی لەسەر ناکەم وەکو کەسێکی کە تازە و ڤیدیۆی دیوە ڕەنگە لێی تێنەگەی دەبێ بچی ئەوانی پێشێ ببینی جا ئێستا فقە بۆ دووپات کردنەوەیە دوایە دەڵێ بچینە سێیەکان بۆ دوویەکان ئەها کە ئێمە کۆدەکەی چیە؟ have ە دەڵێین بیستومە دەڵێ I have چون دووەیەکانە ئێمە دەبێ ئەلەوانە کەڵکیان لێ وەرگین ئەگەر شاز بوون ینی ئەوانە 30 50 دەنکێکت لەبەری دەکەی دەنانە زۆربەی فیعلەکان وەکو walk ڕابردۆکەی یانی ئەو یەکە هەر ed ێکی دەگرێت دەبێتە walked، سێیەکانیش هەر ed دەگرێت دەبێتە walked. زۆر سادەیە. Okay یانی یەک و سێیەکانی walked ی دەگرێت. ئێمە پێشتر کوتم کوتم ئەمە لەناو کوردیە سێیەکان بیستومە ئەو بیستنە ئەلەوەی ڕادێ یانی چۆن ئەمە سێیەکانمان کردارەکەی لەیەکی ڕادێنین ئینگلیسیش هەر وایە بەڵام سێرێک کرداری شازی هەیە دەبێ ئەوانە لەبەر کەین ژەوانە لێرە بۆ نمونە نووسیومە ئەمە بۆ دووەیەکان ئەو فعلانە دێنێ ئەوتە hear دەبێتە heard. So بیستومە دەبێتە I have heard. بیستبووم بێی لەگەڵ دەبێتە had. I had heard. Okay تا تۆ دێی من بەخۆم بیستومە تا تۆ پێم دەڵێ بەخۆم بێ I هەرەوەیە یەک دانە will ی پێوە نیە کۆپی کێرە دەبێتە I will have heard. Okay I will have heard یعنی تاش تا ئەو کاتە من بیستومە تا ئەو کاتە من بیستومە. جاوجار خەریکەکانی کە کاتیان یانی تەرکیزیان لەسەر کاتە دەڵێن نیو سەعات بوو خەریک بووم دەمبیست نیو سەعات بوو خەریک بووم دەمبیست ئەوەتە ئەوەی بۆ دێنین ئەو هەدبینە نیو سەعات بوو خەریک بووم پڕپڕە لە بێ ئەوە had ئەوە had ەکە ئی بێیەکە بەڵام چون خەریکی لەگەڵە I had ناتوانین بڵێین hearing. Ing دەبێ ئیجازەکەی بۆ بێنین. دەی ئیجازەکە چیە؟ دوای have و had و وانە ئێمە دوو دانەمان هەیە، یەک ئەوەیە کە دەچن سەرچاوەکەیان دێنن، یەکیش ئەگەر have هات ئیدی ئەوە ناگۆڕدرێ هەمیشە ئەگە have هات ئێمە دەچین لێرە باسم کرد دووەیەکان دێنین، دووەیەکەی دەبێتە been. یانی am و is و are ئەگەر لە دوای دوودانەوەیەکە یانی لە دوای have و had ی بێ بێتە been جوانە جا بۆیە بۆیە کە حەقمان هەبێ و ing لێرە کەڵک وەرگین دەبێ am و is و are ەکی دانێنەوە ئەمەکە بەڵام چون دوای had ی هاتوو دەبێ بچێ شکڵی دووەیەکان یان شکڵی سێیەکە بێنێ کە دەبێتە been. کەواتە لەوەی بۆ لادۆزان been ە لە چۆ ڕاهاتۆ ئەو been ە هاتۆ ئیجازەی ئەو ing یە بۆ بۆتە been am و is و are نیە چون دوای had ی هاتۆ. I had been hearing for like half an hour. باشە دەڵێ نیو ساعتە خەریکی بیستنم ئێستا. I have ئەوە hearing ەکەی دەنووسمەوە ئەوە ing یە چون نیو ساعت خەریکی بیستنم ing لەگەڵە وا بکە دەنگم بێ ing لەگەڵە am و is و are ەکەش چون دوای have ی هاتۆ دەبێتە been. I have been hearing for half an hour. جا لە ئینگلیزی توندا خەڵک وانەچی have ەکەش ناڵێ چون هەر دەڵن I've been I've been hearing for half an hour. چاکە بخۆنەوە تا دەڵێت 10 دەقەی دی دەبێتە نیو سەعات کە خەریکی بیستنم. دەڵێ in 10 minutes in 10 min ئەوە in 10 minute ەکە لە ئەوەڵە دەتوانێت بێ in 10 minutes یعنی 10 دەقەی دی I هەر will ەکی لێرە پێوەنێ دیسان کۆپیکێر I will have been hearing for 30 minutes. کەواتە هەمووی هەرەوەیە. یەک دانە کرداری دی بڕۆین. کردارێکی دی بۆ نمونە هاتن تۆزێک لە کوردیدا جیاوازە هاتن نایان نووسمی دی دەزانن هاتن دەڵێی دێم ئەلێرە دەست پێ دەکەین باشە دێم دەڵێن کوا ئەو هەیە چی لێ هات ئەو چون لە ناو کوردیدا دوودانە بزوێن نانەک نییە یەک دەفعە ئاوە دەگۆڕدرێن جا بۆ هاتن لەوێ وانەکەی دەگۆڕدرێ دێم ڕابردووکەی هاتم okay ئەوە هاتنە تم نیەکەی لێ لا بدەبێتە هات لێرەدانە دەڵێ هاتم سێەکەی دەڵێ سپەی دێم ئینگلیزیەکەیان دەبێت چی ئەگە بڵێن دێم دەڵێ I come سادە I come okay بڵێ هاتم ڕابردوەکەی ئەلێرە چون شازەکانە ئەها ڕابردوەکەی دەبێتە ئەوە بۆ چون ڕابردووەتە. ڕابردووەکەی دەبێتە came. کەواتە دەڵێ I came. سپەی دێم I will come. هەر هەرە و ڕانەبردووەکەی will ێکی لێرە پێوە دەنێی. سپەی دێم I will come tomorrow. دواتر بۆ خەریکم خەریکم دێم ئەلێرە ئەوە خەریکم دێم یعنی هەر لە ئەلێرە کە دێمە لێرەش خەریکم دێم لەوەی کەڵک وەردەگرین لە کوردی کوردیەکەیدا یعنی لە ڕەگی ڕانەبردەوەکەی خەریکم دێم I am coming okay ing دەدەینێ بەڵام خەریک بوو دەهاتم لە ڕەگی ڕانەبردۆکەی هاتم خەریک بوو دەهاتم کەڵک وەردەگرین خەریک بوو دەهاتم دەبێتە I was coming okay یا دەڵێن سپینە خەریکی هاتن دەبم okay I will be coming tomorrow. جاوجار دوویەکان دەڵێ هاتوومە. دیتە ئەوەش لە ڕەگی ئەو یەکەکەی ڕادێ هاتن هاتم مێیەکەی لێ لابە دووەکە دەبێت هاتوومە دەبێتە I have شکڵی سێیەکەی چییە؟ هەر come سەرچاوە شکڵی سێیەکەی هەر دوو یەکن ڕابردووەکەی بەس فەڕ دەکا ئەو ئۆیە بۆتە ئا. So دەبێتە I have come. هاتبووم بێی لەگەڵە I had come. تا ئەوکات تا تۆ دێی من هاتوومە هاتوومە I will have come by the time you arrive. باشە بۆ ئێرە دەڵێ نیو سەعات خەریکی هاتنم I've been I have been coming for half an hour نیو سەعات بوو خەریکی هاتن بووم I had been coming for half an hour 10 دەقەی دی دەبێتە نیو سەعات خەریکی هاتن In 10 minutes I will be I will have been coming for 30 minutes. In 10 minutes I will have been coming for 30 minutes. هەر ئەوەندەیە یانی هەم کوردیەکەیمان دەورێک پێ لێدا ئێستا توانی ڕایگری یەک دانە کرداری کوردی بێ دنیا و زێنی خۆت هەرەوانی ڕۆژانە کەڵکی لێ وەردەگری دەورێکی پێ لێدا لەو دوازدانەی دوای ئینگلیزەکەی دەورێک پێ لێدا تەواو هەرەوەندەیە هەنی marker ەکانمان هەموو خوێن دوویەکە خەریکی لەگەڵە چوار خەریکی لەگەڵە بە ینی کاتەکەشی لەگەڵە سێەکان دووەکەن و یەکەکانیش دەزانین تەواو هەرەوەندەیە. ئێستا ئێمە دەچینە level ەک سەرتر بۆچی ئەمن لەوانەی پێشوو باسی would م کرد بۆ کاتێک باسی would دەکەین ئەمە لەو خشتەیە دێینە دەرێ یانی لە کات و لە زەمان دێینە دەرێ لە کات دێینە دەرێ لەو خشتەیە دێینە دەرێ. جا بزانین لە ئینگلیسی چۆنە لە کوردی چۆنە. پێم کوتی لە ناو لەوانەی پێشێدا would کە دێ یانی لە کات دێینە دەرێ. Okay لە ناو کوردیشدا چۆن لە کات دەمان هێنا دەرێ مەسەلەن ئەو بیستنە نیەکەی لێ لابە دەبێتە 20 ئەوش وانەکەی ینی بکەرەکەیان بیستم ینی ئەمەم بیستم دێکەی پێوە دەنێ دەبێتە دەمبیست ینی دێکە دێکە ئیزافی چ دەکەین ئەو ڕابردوویەی دەکەین ئەو دێیە ئێستا خێنمان کە marker ی ئێستا و داهاتوویە بەڵام دێین بەو ڕابردوویەوە دەنێین ئەو کردارە سەری لێ دەشێوێ نازانێ چێها کاتە بۆیە دەڵێن لە کات هاتۆتە دەرێ بەڕاستیش لە ناو مێشکیشدا لە کات هاتۆتە دەرێ ڕۆیشتم ئەگەر لاقم هەبا بەڵام لاقم نیە و نەڕۆیشتوم یانی خەونێکە خەیاڵێکە تەوەهومێکە illusion ێکە okay. جا ئێستا با بچینە سەرەوانە باقی ئەو would ەی بڵێین. ئێمە لە ناو کوردیدا دوو دانە ئەگەرمان هەیە دەڵێ بۆ نمونە دەڵێ ئەگەر ئەوە بخۆی نەخۆش دەکەوی باشە ئەو لە کوردیدا هەمانە کۆڵێک بۆ خۆتان میسە دڵا گەرەوەی بخۆی نەخۆش دەکەوی ها ئەگەرەوەی بخۆی نەخۆش دەکەوی okay. ئێمە. شێوەیەکی دیمان هەیە لە کوردیدا، بزانم جیاوازەکان دەزانین، دەڵێ ئەگەر ئەوەت خواردە بە نەخۆش کەوتی، ئەگەر هەرەوەی دەنووسمەوە ئەوەت خواردە بە نەخۆش دەکەوتی. ئێمە سێ دانە ئەگەرمان هەیە لە ناو کوردی، ئینگلیزی، هەر زمانێکی دەڵێن. ئێمە لە ناو کوردیدا گە ئەمریکایەک بێ لێت پرسێ فەرقی ئەوانە چیە تۆ چی جواب دەدەیەوە؟ ئەو ڤیدیۆیە ڕاگرە تۆزێک بیری لێ بکەوە. دەڵێم ئەگەر ئەوەی بخۆی نەخۆش دەکەوی، ئەوە ئیمکانی هەیە، ئەنی ئەوە ئێستا خەون و خەیاڵ نەدەقەومێ کاکە، ئێستاوەی بخۆی ڕەنگە 10 دەقەیلی نەخۆشکەوی. ئەوە خەیاڵ نیە و ئەوە ئێستا هەر لە ناو کاتدا ماوە و لە ناو ئەو خشتەیەدا کەڵکی لێ وەردەگری، یعنی لە ناو ئەو خشتەیەدا دەیڵێ. جا ئێستا ڕوونی دەکەمەوە، نیگەران مەبن. بەڵام ئەو دوانە لە کات هاتوونەتە دەرێ. چۆن دەزانین لە ناو کوردیان دەڵێن ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی؟ کەوتن ڕابردوەکەی دەبێتە کەوتم، کەواتە کەوت، ڕابردوەکەی کەوت، دێیەکی پێوەنێ دەکەوی. Okay، ئاوەی لێ دێ دەکەوی. ئێمە چۆن marker ێکی ئێستا و داهاتوو بە ڕابردوویەک دەنێ و دەبێتە خەیاڵ؟ خۆ من نازانم ئەوە چۆیە دەکەوی. تێدەگەی؟ دەکەوتی، ببوورە، ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. چیم بوو لەوەر؟ ئەگەر ئەوەت خواردبا دەکەوتی، کەوتی دێکەی پێوە دەکەوتی لە ناو کوردیدا. جا بۆ ئێمە دەزانین ئەو دوانە خەیاڵە، بەڵام ئەوە ڕاستێ. ئەگە ئەوە ڕاستی بێ ئێمە لە کات نایەنێ دەرێ، هەر لە ناو ئەوەدا دەیڵێن، هەر لە ناو خشتێدا دەیڵێن. بەڵام ئەگەر لە کات بێتە دەرێ ئێمە لە ناو خشتێدا هیچ چۆمان نییە دایبنێ. کەواتە بۆیە پێی دەڵێن خەیاڵ لە کات دێتە دەرێ، یعنی لەو خشتەیە دێتە دەرێ، لە دەرەوەی ئەو خشتەیە. جا ئێستا باسی دەکەم، نیگەران مەبن، ئەوە هەر preview ێک بوو. ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. ئەوەی بنەوەش هەر دەڵێ ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. فەرقەکە جیاوازەکەیان چییە؟ من دەڵێم ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی، ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی، جیاوازەکەیان چییە؟ ئەو لە ناو ئینگلیزیدا دوو ڕستەی جیاوازن. جیاوازەکەی دەزانین بە چی دەزانین؟ لە ناو دڵی خۆیدا ئەوە ئێستایەکی لەگەڵە، ئەوە ئەو کات، یعنی ئەوە خەیاڵەکە بۆ ئێستا، ئەوە خەیاڵەکە بۆ ئەو کات. جا بۆیە ئەگەر من بمهەوێ ئەوەی وەڕگێڕان بکەم، کەسێک کوردیەکەیم پێ بڵێ، یا لە context ی قسەکردنەکەی ڕا دەزانم باسی ئێستا دەکە یا ئەو کات، یا دەبێ بیڵێ ئەگەر ئێستا ئەوەت خواردبا خوا نەخۆش دەکەوتی، ئەگەر ئەو کات ئەوەت خواردبا خوا نەخۆش دەکەوتی. کەواتە باسی خەیاڵێکی ئێستا و ئەو کاتمان هەیە لە ناو هەموو زمانەکاندا. ئەو شتە بوو بە هۆی وەی کە بەڕاستی من کوردی و ئینگلیزی فێر بووم. ئەوەم لە ناو کتێبێکی سوێدیدا دیت کە کوتی ئێمە ئێستامان هەیە و ڕابردوو، یانی ئەو کات. Okay، ئێستا و ئەو کاتمان هەیە. هەموو شتێک یا باسی ئێستا یا ئەو کاتە. ئەگە بڵێم ئێستا ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی، یا ئەوەی کە ئەو کات ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی، دوو ڕستەی جیاوازە. جا با بچین لێی بکۆڵینەوە بزانین ئەوە چۆنە. دەڵێ ئەگەر ئەوەت. خواردبا. ئەمە دوای ئەو ئەگەرە زانە ڕاستەکەی چ لێ دەکەین؟ دەخۆم ئەو ڕەگی ڕانەبردوەکەیەتی یعنی یەکی دوو چۆن بیکەمە یەکی یەک ڕابردوەکەی خواردم. Okay کەواتە ڕەگەکە دەبێتە خوارد. زۆر جوانە کوردی زۆر بایەکی پێوە بنێ لە کات دێتە دەرێ. خواردبام ئیدی پێویست بە ئەگەرەکەش ناکا ئێستا خواردبا بەخوا نەخۆش دەکەوت ینی ئەو بایە بەخۆی ئەگەرەکەشی تێدایە کە لە کات دەیهێنێتە دەرێ دەیبا بەرەو خیاڵ. سەیری کوردی خۆتان کەن هەر شتێکی بای پێوەیە لە ئاخرەکەی لە کات هاتۆتە دەرێ. نوستبام ئێستا کەیفم ساز دەبوو، ڕۆیشتبام ئێستا دەوڵەمەند دەبووم، کردبام ئێستا خوا لێم ڕازی دەبوو، نووسیبام ئێستا بەناوبانگ دەبووم، کردبام ئێستا پێی خۆش دەبووم. تەواوی ئەوانە کوردیە یعنی کوردی خۆمانە کە لە من چاکتری دەزانن هاتووم دەڵم باشە بۆ بای پێوە دەنێن لە ئاخرەکەی خواردبا ئەگەر دیتبام با ئەگەر دیتبام ڕای خۆم پێ دەکوت. ڕستەی ئەگەرەکە جا پێت خۆشە ئەگەرەی بێنە پێشت خۆشە مەیهێنا ئەوە کارەکەی دەکا و بایە باشە ڕستەی دوای ئەگەرەکە ئەمە ئەگەرێکی نێڵێ ئەگەر ئەوە خواردبا دەی result ەکەم پێ بڵێ نەتی عاقبەتەکەی چی لێ دێ نەخۆش دەکەوتی دەیەکەی دێنین لەگەڵ ڕابردۆکەی نەخۆش دەکەوتی. بەس سەیر بدەن سەرنج بدەن ئەو ڕستە کوردیانە هەموو ئاخرەکەیان دەکەوتێ دێیەک و لەگەڵ ڕابردۆکەیە ئەو دێیە marker ی ئێستا و داهاتوویە و کەوتیە ڕەگی ڕانەبردۆ یان ڕابردۆکەیە کە پێکەوە دێن جوان دیارە لە ناو ڕستەی کوردیدا هەم ڕستەی ئەگەرەکە هەم ڕستەی دوای ئەگەرەکە هەردووکیان لە کات هاتوونەتە دەرێ بۆیە پێی دەڵێن خەیاڵ. ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. ئەگەر ئەوەم کردبا ئەوان پێیان خۆش دەبوو. ئەوە دێ ئەوە بوویەکەش کە ڕابردوویە. بۆ نموونە ئەگەر ئەوەم نووسیبا ئەو بایەکە ئەگەر ئەوەم نووسیبا دوایەکەی دەزانی دێ دێ. یانی سەیری ئاهەنگ و موسیقای کوردی بکە ئەگە بایەکە هات دەزانی لە ئاخرەکەی دێکە دێ ئەگەر نووسی بام ئێستا بەناوبانگ دەبووم داو لە شێوەزاری سلێمانی دەڵەن ئەبووم ئەو دێ و هەر یەکی بۆ خۆتان دەیزانن. ئەوان ئەو بێ و ئایەکەی تۆزێک ئەو بەرەوبەر پێ دەکەم مەسەن دەڵێن ئەگەر بهاتایە زۆر باش نەدەبوو ئێمە دەڵێن ئەگەر هاتبای هەردوو یەکن هاتبای ئەو یانی تۆ ئەو یێ هاتبای بایەکەی پێوەیە. کەواتە لە کوردیدا بامان جۆلێ بوو ئێمە دەتوانین ینی چاوەڕوانی دێیەکی دی بین لە ناو موسیقاکە. ئەگەر ڕۆیشتبام ئێستا دەگەیشتم. ئەها دە گەیشتم گە یشتم. ئەوە دێ گەیشتمیش ڕابردوویە. گەیشتم. دەگەیشتم. لە وانەی ڕابردووش کوتم ئەو دێ ئەو ڕابردوویە دەبێتە would. ئەو دێیە دەبێتە would. ئەگە وەکو لۆجیکی کوردی بیهێنین دەڕۆیشتم، ڕۆیشتن، go ە، ئەوەنە شازەکانە، ڕابردووەکەی دەبێتە went. دەبوو ئاوەی لێبێ I would went بەڵام کوتمان ئەمە لێرە کە دوای will و would و ئەوانە هەموو دەستنەوە سەر وانەیەکی خۆیان یعنی سەر چی پێڵێن سەرچاوی خۆیان بۆیە دەبێتەوە go. کەواتە ئەو دێ دەبێتە would go. I would go یعنی دەڕۆیشتم دەگەیشتم. گەیشتن arrive ڕابردوەکەی دەبێتە arrived. دەگەیشتم دەبێتە I would arrive. Okay ئێمە دەڵێن دێیەکە دەبێتە would گەیشتن دەبێتە arrive. ئێمە ڕابردوەکەی دێنین لەگەڵ ئەو دێیە ئەگەر ئەوش ڕابردوەکەی ئێمان هێما دەبوو arrive بەڵام چون دوای would هاتووە هەر دەبێتەوە arrive. I would arrive. Okay با دیسان گوێ بدەینە موسیقاکە. ئەگەر نانم خواردبا ئێستا پێویست نەدەبوو ئەو دێکە هاتەوە نێکەش ئەوە ینی دەیکاتە نا نەدەبوو لەگەڵیان بچم. ئەگەر مەسەلەم ئەوە جوانە پارەم هەبوویە ڕابردوەکەی پارەم هەبوو. ئەگەر پارەم هەبا بایەکەی دێنینەوە دەبێتە خێر. ئەگەر پارەم هەبا دەزانی ئێستا ڕستەکەم تاواکەم دێیەکی تێدا لەگەڵ ڕابردوەکەی. ئەگەر پارەم هەبا ئەو سەیارەیەم دە کڕی. ئەو دێی لێ لا بەدەبێتە ڕابردوو نە دەڵێ دوێنێ کڕیم کڕی دەکڕی. کەواتە بامان جۆ لێ بوو دەزانین لە کات هاتۆتە دەرێ لەو خشتانە هاتۆتە دەرێ دوای ویش دەزانین لە ناو موسیقاکەدا دەی تێدایە. ڕێک ئەو شتەشمان هەیە لە ناو ئینگلیزیدا. دالام پێ دەڵم چۆنە. بەڵام ئەگە باسی ئەو کات بێ یعنی ئەو باسی ئێستا یعنی ئێستایەکمان لێدانە هەرەوە بوومە لە ناو کوردیدا دەڵێن ئەو کات ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. مەسەن باسی ساڵی 2020 دەکەم دەڵم ئەو کات ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. کە نەخۆش دەکەوتی ئەویش هەر ڕێک وەکوە یەک دانە ئەو کاتمان پێوە ناوە یعنی ڕاستەکە ئێستا یا ئەو کاتێکی پێوە نییە جیاوازەکەی هەیە 56 دقە دەگۆڕدرێ. ئەو کات کەواتە ئێستا و ئەو کات یعنی ئەمە خەیاڵمان لە ئێستادا هەیە خەیاڵمان لە ئەو کاتدا هەیە. پێم بڵێ باسی کەی دەکەی باسی ئێستا دەکەی یا باسی ئەو کات دەکەی. جا با شتێک و پێ بڵم لە ناو ئینگلیزیدا کاتەکان ئاوە. ئەوە داهاتوویە ئەوە ئێستایە ئەوەش ڕابردوویە ئەوەش ڕابردووی دوور. Okay ئەو کاتەکانە بە دوای یەکدا داهاتوو ئێستا ڕابردوو ڕابردووی دوور. ئەوە ڕابردووی نزیکەی ڕابردوویەکی دوورترمان هەیە بەوەیوان دوور. لە ئینگلیزیدا چی لێ دەکەن؟ ئینگلیزی دەڵێ کاکە ئەگە باسی داهاتووت کرد داهاتوو ئێستا نەهاتووە، کەواتە خەیاڵیشی تێدا بکەی ئەگەریشی تێدا بڵێ ئێستا ئیمکانی هەیە، کەواتە خەیاڵ نیە و ڕاستە و لە کاتی خۆی کاتی هەیە و دەیبەینەوە ناو خشتەکە. بۆ؟ چون داهاتوویە. ئەگەر ئەوەی بخۆی نەخۆش دەکەوی. Okay ئەگەر ئەوەی بخۆی نەخۆش دەکەوی. سەیریکە ئەوە دێیەکەیە چاڕێک وەکو خۆی هاتووە ینی وەکو ڕاستەکە لە کات ناتوە دەرێت یانی دەکەوم دەکەوی ئەوە یەکی دوویە ڕاست بخۆی ڕانەبردوێ یعنی دێیەکەمان نەهێناوە ئەوەی ڕەگەکەی بکەینە ڕانەبردوو دەکەوتی کەوتم هەر ڕێک لەسەر جگای خۆی ما بۆیە دەکەوی. ئەگەر ئەوەی بخۆی. ئەوەش ئاوایە دەخۆیە ئەو یێ یانی تۆ دەخۆی، ئەوە ڕەگی ڕانەبردۆکەیەتی، ئەوەش marker ی ئێستاکەیە دەخۆیە. بەڵام چون ئەگەر هاتووە ئەمە ئەوەی دەکەینە بێ لە ناو کوردیدا، ئەگەر ئەوەی بخۆی، ئەگەر ئەوەی بخۆی نەخۆش دەکەوی. Okay، کەواتە باسی داهاتوویە، یعنی ئێستا ئەوەی بخۆی 10 دەقەی دی نەخۆش دەکەوی. بۆیە ئەوە نابێتە خەیاڵ. هەم لە ناو ڕەستە کوردیەکەیدا ئێمە لە ناو کاتدایە، واتە لێرە نیشان ئەها لە ناو کاتدا هەیە، هیچ نیشانەی لە کات هاتنە دەرەی لە ناو ڕەستە کوردیەکەی تێدایە، هەمیش لە ناو بیرکردنەوەدا کاکە ئەگەر باسی خەیاڵێک کە لە داهاتوودایە ئەو خەیاڵ نیە، ئەوە دەتوانێت بقەومێ. ئەگەر ئێستا ئەوەی بخۆی نەخۆش دەکەوی، یعنی ئێستا ئەوەی بخۆی 10 دەقەی دی نەخۆش دەکەوی، ئەو خەیاڵ نیە. دروستە ئەگەرمان هێناوە، جا هەم لە ناو ڕەستە کوردێکە، هەم لە ناو ئینگلیزی، هەم لە ناو بیرکردنەوەکەیدا ئەو دروستە ئەگەرە، بەڵام لە کات ناتۆ دەرێت چون داهاتووی، ینی ئەوەی بخۆی 10 دەقەی دی نەخۆش دەکەوێت، ئەو خەیاڵ نییە. بۆیە پێی دەڵێن شتێکی کە ئێستا مومکینە، ینی مومکینە قەومێ، بەڵام ئەو دوانەی دیکە خەیاڵن تازە ناقەومێ. ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی، تازە تەواو بوو نەتخواردوو نەخۆشیش نەکەوتویتەوە. ئەگەر ئەو کات ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی، ساڵی 2020 دەی نەتخواردوو نەخۆشیش نەکەوتی. بۆیە خەیاڵە لە کات هاتۆتە دەرێ، هەم لە بیرکردنەوەکەدا کە بیری لێ دەکەوێ، هەمیش لە ڕەستە کوردیەکەدا دەبینی کە لە کات هاتۆتە دەرێ. باشە جا لە ناو ئینگلیزیدا دەڵێن چی؟ دەڵێ ئەگە باسی داهاتوو بوو، یانی خەیاڵێک باسی داهاتوو بوو، یەک دانەی بێنە پشتەوە بە ئێستا بیڵێ. باشە ئەوەی شی دەکەمەوە، بەڵام هەر جوانە بیزانن ئەو قەت لە دەڵێ ئەگە خەیاڵەکە باسی ئێستا بوو بە ڕابردوو بیڵێ، ئەگە خەیاڵەکە باسی ڕابردوو بوو بە ڕابردووی دوور بیڵێ. یعنی هەر خەیاڵێک هەبوو یەک دانە وەرەوە پشتەوە. ئەگە خەیاڵەکە باسی داهاتوو بوو بە ئێستا بیڵێ، ئەگە خەیاڵەکە باسی ئێستا بوو بە ڕابردوو بیڵێ، ئەگە خەیاڵەکە باسی ڕابردوو بوو بە ڕابردوویەکی دوورتر بیڵێ. یعنی بە دوای یەکدا ئەگە بیکێشینەوە کاتەکان داهاتوو، ئێستا، ڕابردوو، ڕابردووی دوورمان هەیە. ئای خوایە باشە باشتریش دەبێت. دا مەبەستم لەوە چییە؟ ئەگەر باسی داهاتوو نەدەڵم ئەگەر بیخۆی نەخۆش دەکەوی، یعنی ئەوە ئیمکانی ما بیخۆی 10 دەقەی نەخۆش دەکەی و باسی خەیاڵێکی ینی شتێک لە داهاتوودا دەقەومێ، گەر بیکێ لەن دەقەومێ. Okay چون باسی داهاتووی خەیاڵ نییە. بۆیە دەڵێم دەبێتە بەوەی دەیڵێن. ئەوەش بە چی دەیڵێن؟ ڕەستە کوردەکەی خێنمان ئەگەوەی بخۆی بخۆی ئێرەیە نەخۆش دەکەوی. ئەو دوانە کەڵکی لێوەردەگرین، یعنی لە یەکی دوو یەکی سێ کەڵکی لێوەردەگرین. ببوورە دەڵام if you eat بۆ نمونە ئەگەر ئەوەی بخۆی if you eat this ئەوە چێهانە if you eat ئەوە یەکی دوویە ئێرە if you eat سادەیە یەکی دوو هاتوو. دەڵا ئەگەر ئەوەی بکە if you eat you will get sick، if you eat you will get sick. If you eat you will get sick. یعنی ئەگە باسی داهاتوو بێ بەوەی دەیڵێ، بۆیە پێی دەڵان ئەگە باسی داهاتوویە بە ئێستا دەیڵێن. باشە بەڵام ئەگەر باسی ئێستایە بە ڕابردوو دەیڵێن، ئەبەوەی دەیڵێن. ئەگەر باسی ڕابردووشە بە ڕابردووی دوو دەیڵێن، دوور دەیڵێن، ئەبێرە دەیڵێن. ئەوە جورە بینینێکی دیکە و دەداتێ، دەبینی کە ئەوانە ئاوە بەدوای یەک دەنە، ها ئەوە داهاتووە، ئەوە ئێستا، ئەوە ڕابردووە، ئەوە ڕابردووی دوورە. کەواتە ئاوەی لێ دێ، ها لە ناو مێشکتدا ئاوەی لێ دێ. ئەگەر باسی داهاتوو بوو بێرە دەیڵێ، ئەگە باسی ئێستا بوو بێرە دەیڵێ، ئەگە باسی ڕابردوو بوو ئەبۆ ئێرە دەیڵێ. ئەوە لە ناو مێشکودا ئەو چوارەیە. ئەگە باسی داهاتوو و داهاتوو ئێستا ناتوو کەواتە ئیمکانی هەیە. کە ئیمکانی هەبێ یانی کاتی هەیە لە کاتی ماوە لە ناو خشتەکەدا کەڵکی لێ وەردەگرین. بەڵام ئەگە باسی ئێستا بوو، خەیاڵێک باسی ئێستا بوو، ئەمە بە ڕابردوو باسی دەکەین. ئەگەر باسی ڕابردووش بوو، بە ڕابردوویەکی دوور باسی دەکەین. کەواتە ئەگە ئەوانە فێر بن کە ئێستا شی دەکەمەوە یەک دانە level ئینگلیزیەکەو دێتە سەرێ چون خەڵکێکی زۆر لەگەڵەوە گرفتی هەیە بەڵام تەواوی کایەکە لە ناو نەخشەکەدا بەو چوارانەیە بەڵام ئێمە لە کات دەیانهێنینە دەرێ ئەو دوانە چۆن would ێکیان پێوە دەنێین would لە کات دەیانهێنتە دەرێ ئەوە نەخشەکەیە بەڵام ئێستا ڕوونی دەکەمەوە هەر دەمهەوێت لە هەموو شتێکی تێبگەن لە نەخشەکەش تێبگەن. جا ئێستا دەڵێ ئەگەر ئەگەر ئەوەی بخۆی ئەها دەڵێ if you eat this you will get sick. بۆ دەڵم باسی داهاتوێ چون will ی تێدایە نەخۆش دەبی 10 دەقەی دی نەخۆش دەکەوی okay ئێستا ناتوو بەڵام ئەگەر بیخۆی نەخۆش دەکەوی ئەها ئاوە. بەڵام ئەگەر باسی ئێستا بێت دەڵێی ئێستا ئەگەر خواردبات بایەکە دێتەوە لە ناو کوردی با دێکەش دێتەوە لە ناو موسیقاکەیدا دەڵێ ئەسوودەی ئەو دێ کوتمان لەوانەیە پێشوو دەبێتە would. جا ئێستا سەیری کەن چی لێ دێ. بەڵام ئێستا ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. ئێمە کوتمان ئەگەر باسی ئێستا بوو بە ڕابردوو دەیڵێن نەبێرە. مەبەستم چییە؟ دەڵێم if you لەوە کەڵک وەردەگرین ate this you would ەکەی دێنینەوە چون ئەو دێی لەگەڵە you would get sick you would get sick کەواتە ئەبێرە کوتمان بۆچی دەڵێم ئەبێرە کوتمان ئەها سەیرکە ate لە ڕابردووکەیەتی ئەو شازەکانە بزانم ate ی تێدا ئەها eat ڕابردووەکەی دەبێت ate ئەوەتە ئەها دەبێتە ate. ئێمە لەوەمان کەڵک وەرگرتووە باسی ئێستا بەڵام لە ڕابردوومان کەڵک وەرگرتووە. بۆیە دەڵێم ئەگە باسی ئێستا بوو لە ڕابردوو کەڵک وەردەگرین. ئێمە لە ڕستەکەمان ئەوەی تێدا بوو if you ate this ئەگەر ئەوەت خواردبا تۆ دەڵێ خۆ جاران ate یانی خواردم I ate یانی خواردم بەڵام چون if ەکە هاتوو buy ەکە دێتەوە. کوتم ئەو buy ە نیشانەی ئەو ئەگەرەیە لە کات دێنتە دەڵێ if I if you ate ئەگەر خواردبات خواردبا. result ەکەشی هەرەوەیە بەڵام دەبێتە you got sick. Got یش هەرەوەیە هەمزان لێرەدا پیدانێ ئەوە ئاوەیە get got gotten ئاوەی لێدەهات if you ate this you got sick ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی. بەڵام ئێمە دەمان هەیە ئەوە buy ەکە کە نیشانەی ئەو if ەیە دێکەشمان هەیە لە ناو کوردی کە وانەی پێشوو خوێنمان یانی would would ەکە دێتەوە دەبێتە you would ئەو would ە چیە هەمان ئەو دێیە. Got ەکە کوتم دوای would و will و ئەوانە دەچێتەوە سەر سەرچاوەی خۆی یعنی ئەو got ە لێرە دەبێتەوە get. You would get sick. If you ate this you would get sick. ئێستا لێو ڕوون دەبێتەوە کەواتە ئێمە تەواوی ئەو ڕستەیەمان ئەبێرە کوت ئەها بەو یەکی یەک ئا ئەلێرە با ئەو ڕەنگەی بگۆڕم جا ئەو دەم دێتەوە سو ئەها ئەبێرە کوت هەم ate هەم got ئێرن بەڵام باسی ئێستا دەکەین بێرە دەیڵێن. شێوەی بۆچوونەکەشمان ئەخە دەڵێم بابە تۆ چۆن باسی ئێستا دەکەی بە ڕابردوو دەیڵێی؟ ئێ دەڵێم لە کاتا توێن خەیاڵیش ئەوەیە دی خەیاڵ خەیاڵە تەوەهومە illusion ە لەوێش ئەدایەکی پێ دەردێنین یانی لە مەنتق دێیە دەرێ لە لۆژیک دێیە دەرێ دێگە لە لۆژیک دێمە دەرێ لێرەش لە کەواتە لێرە باسی لۆژیکم بۆ مەکە بڵێ باسی ئێستا دەکەی تۆ بێرە بیڵێ چون ڕەستەکە لە لۆژیکا تۆ دەرێ ئەمە باسی ئێرەکە بێرە دێ کەواتە هەم ate ئێرە بوو هەم got بەڵام چون دێمان هەبوو would ەکە بۆ ڕەستەی دوای if ەکەی هەین بۆ got ەکەی دێ got ەکەی دەباتەوە وانێک خۆی کەواتە ئاوەی لێدە دەبێتە ئەوە بۆم باسکردن کە ئیدی قەت لە بیرو نەچێتەوە لە چۆڕا دێ if you ate this you would get sick. هەردووکیان هەردووک ڕەستە یەکی یەکن یەکی یەک شوێ ئە ئەوەیە بۆ چون باسی ئێستا یعنی باسی ئەوەیە کەواتە ئەگە ئەمریکایەک و جۆ لێ بوو if ێکی کوتو و ڕستەیەکی ڕابردوو یان یەکی یەکی هێنا دەزانی دوای وی would دێ حەتمەن حەتمەن if you ate this you get sick okay if you ate this مەسا من ئاوە مشکی خۆم ڕادێنم کاتێک جۆ دەدەمە ئەمریکایانە هەر بڵێ if I walked If I walked if ی چی؟ یانی ئەگە پیاسەم کردبا. چۆن لەناو کوردیدا من چاوەڕێی دێم لە ئینگلیزیش چاوەڕێی would م. ڕستەی دوای دەبێ would ی بڵێ. If I walked I would be tired. would ەکەم جۆر لێ دەبێ یانی حەتمەن دەبێ بیڵێ. هەرەو جورە لە ناو کوردیشدا موسیقاکە با دوایەکە دێ دێ لە ناو ئینگلیزیشدا ئەگەر ڕابردوو یەکی یەک هات دوای دەبوو would ەکە بێ چون و خەیاڵ دەکا ئەو ئەمریکایە If I walked ئەگە پیاسەم کردبا ماندوو دەبووم دەبووم If I walked I would be tired. Okay شی دەکەمەوە تۆزێک تۆزێکی دی دەوام بێن. دەوام تۆزێکی دی سەبر بوو. باشە ئێستا تێگەیشتم بۆچی کە دەڵم باسی ئێرە دەکەین لێرە دەیڵێ چون ئەو ڕستانە مەخێنمان ate هیوێ get یش هەردوو گێرێ بەڵام باسی ئێستا دەکەین ڕوونە جا ئێستا ئاخرین دانا با ڕەنگەکەی بگۆڕم و تەواوی دەکەین نیگەران مەبە لەسەروەی زۆر دەڕۆینەوە پێکەنین و پێی دێ بەڵام ئەمن زۆر چوومە ناو بنەوەی ئەو شتەی بۆی کە قەت قەت لە بیرو نەچێتەوە لە چۆڕا هاتۆ ڕەنگە پێویستیشی نەکردبا بەڵام پێم خۆشە هەموو بزانن کە ئەوە لە چۆڕا هاتۆ بە تایبەت بۆوانەی کە ئەوەنێ لە زانکۆ ئینگلیزی دەخێنە زۆر گرنگە بزانین لە کوێ ڕاهاتوو جا ئەو جارەگە خەیاڵێکی بکەین باسی ڕابردوو بێ ساڵی 2020 ئەو دەم ئەو کات ئەمە دەیهێنین ئە بێرە دەیڵێن یعنی چی بێرە دەیڵێن یعنی لەوانە کەڵک وەردەگرین لە had بۆ هەردوو ڕاستەکەی یعنی هەم بۆ ئەگەرەکەیان بۆ دیکە had ی دێنین جا دەچینەوە سەر ڕاستە کوردیەکەی خۆمان دەڵا ئەگەر ئەوەت خواردبا ئەوە بایەکە نەخۆش دەکەوتی ئەو دێ دەبێتە would بەڵام چون باسی ئەو کاتە ئەمە بە ڕابردووی دوور دەیڵێن یان بە سێ یەک دەیڵێ بە یەکی سێ دەیڵێن یەکی سێ چۆیە ئەوانەیە ڕاستی عەزەمەتە کوردی ئێرە دەیڵێن بۆ چون باسی ئێرە دەکەین ئێرە دەیڵێن ئێرە marker ەکەی چ بوو had بوو کەواتە هەردوو ڕستەکە had ی پێوە دەنێن با بچین دەڵێ ئەگەر ئەو کات خواردبە ئەوەت خواردبە دەڵێ if you had ەکەی دێنین had دوای had یش دەبێت شکلی سێیەکە شکلی دوواوەکان بێ eat یەکەکەی ate ە سێیەکەی eaten ە باوەڕ ناکەی not. ئەوە eat ئەوە ate ئەوە eaten ە یعنی ئەگە دوو واوەکان هاتن یعنی have و had دەبنە eaten چون have و had مان هەیەمە دەیکەینە eaten دەڵێن ها بەخوا شیری کرد. چەبوو دەڵێن if you had eaten. ڕستەیەکی قورسە بەڵام دیوتە زۆر بە سادەی لێی تێدەگەی و ئێستا لێی زۆر باش بە باشی یان مەستەری ئەوەی دەبی. If you had eaten this، ئەگەر ئەوەت خواردبا ئەو کات نەخۆش دەکەوتی. You would، ئەو would ەکەی دێنین، نەخۆش داکەوتی، ئەوە دێکە تم. هەردووکیان لە یەکی سێ کەڵک وەردەگرین، لە یەکی سێ. بۆ؟ چون باسی ڕابردوویە، لێرە کەڵک وەردەگرین، ڕابردووی دوور. ئەوە had ەکەمان هێنا، لێرەش had ەکەی دێنینەوە. You would had gotten سۆبحەکە تەواو sick. ئێ دەڵێن خۆ چۆن دەبێ؟ ئەتۆ کوتت دوای would ی هەموو شتێک دەچێتەوە سەر سەرچاوەی خۆی، جوانە. جا بۆیە ئەوە ئێمە باسی am و is are مان، ئەمە دوو فعلمان هەیە کە ئەوان یەک am و is are ە هان بۆ خۆم نووسیمە. ئەوە be یەکەیە، ڕابردوەکەی was ە و دوویەکان دەبێتە been. ئێمە have ی فەقیر بەخۆی بەخۆشی فعلە، have یانی هەبوون، کەواتە سەرچاوەکەی have ە، ڕابردوەکەی had ە، سێیەکەشی چیە؟ Had ە. Have had had. ئەگەر دووێ بوو had ی دێنین. جا بۆیەشە لە یەکی سێ ڕابردووەمە had مان هەیە. ئەوە و هەراوە لە پێش چاوی بێ. ئەلێرە کوتمان تۆ بڕۆ دەی. وایە سەبرمان دەی. ئەمە کوتمان دوای would و could و will و ئەوانە هەر کردارێکی بێنی دەچێتەوە سەر سەرچاوی خۆی. لەوێ نووسین، ناوێرم بچمەوەیە. ئەوە have ە، ئەوە had بوو، ئەوە had بوو، یان بۆ دووەکانەوە بوو، یان شکلی سێیەکان had ە، بۆ ڕابردەکەی had ە، بەڵام سەرچاوەکەیان have ە. دوای would ی ئەو had ە دەچێت دەبێتەوە have. کەواتە دەبێت if you had eaten this you would have gotten sick. ئەگەر ئەوەت خواردبا نەخۆش دەکەوتی ئەو کات. چون دەزانین باسی ئەو کاتە، دەزانین had ی تێدا، had. ئەگەر ئەوەت خواردبا ئەو کات، if you had eaten this، نەخۆش دەکەوتی. You would، ئەو دێ دەبێتە would. You would تم هەردووکیان بە had دەڵێن، بەڵام چون would هاتووە دەچێتە سەر سەرچاوەکەی دەبێتەوە have. You would have gotten sick back then، یعنی ئەو کات. If you had eaten this you would have gotten sick. If you had eaten this you would have gotten sick. Record دەبێ چاکە. Okay، کەواتە ئێستا لە بناغەکەی تێگەیشتن. جا ئەلان دەچین کایەی پێ دەکەین، بزانە چەند وانەیەک دەبێت. زۆر سادەیە، هیچ وانەیەکی نییە. بۆ نمونە ڕستەیەکی دی بێنین. دەڵێ ئەگەر بکە وەڵام دە دە وڵام دەدەمەوە. بەڵا ئەگەر تەلەفۆن بکە وڵام دەدەمەوە. لەناو کوردی خۆت لێ بکۆڵەوە. ئەلام بێم بڵم ئەگەر تەلەفۆن بکە وڵام دەدەمەوە، چه هەستێک دێتە ناو مێشکت؟ وڵام منتەزیری برادەرێکم، چاوەڕوانی برادەرێکم، ئەگەر تەلەفۆن بکە وڵام دەدەمەوە. یعنی احتمالی هەیە بقەومێ، ممکنە بقەومێ. ئێستا ڕەنگە 10 دقەی زەنگ ئەگەر تەلەفۆن بکە. وڵام دەدەمەوە. دەزانی باسی داهاتووی هەیە، یانی ڕەنگە دەقەیەکی دی، ڕەنگە 10 دەقەی دی، تەلیفۆن بکە، ئەگەر تەلیفۆن بکە وڵام دەدەمەوە. کەواتە دەزانی باسی داهاتووی بە ئێستا دەیڵێین. هەر بە سادەیی لە ناو ئەوانەدا دەیڵێین، زۆر بە سادەیی هەر لێرە ئێمە لە ناو خشتەکەدا دەیڵێین، چون ئەوە خەیاڵ نییە. ئەوە هەر ئان ئیحتمالی هەیە بکەوە یانی بقەومێ. ئەگەر تەلیفۆن بکە ڕەنگە ئێستا تەلیفۆن بکە وڵام دەدەمەوە. لە ناو کوردیەکەشیدا هیچ شتێکی ینی دەر لە لۆژیک نابینیت. سەیریکە دەدەمەوە، هەردووکیان ئەوانن. ئەها جا چون ئەو دەدەمەوەیە بۆیەوە هەستی ویڵەکەی، بەڵام ئەمە خوێنمان هەم لە یەکی دوو یەکی سێ هەردوو دەدەمەوەیە. ئێستا تەلەفۆنی نەکردووە، گەر تەلەفۆن بکە وڵام دەدەمەوە. هەردووکیان لەناو خشتەکەدان. هیچ ئەگەر تەلەفۆن بکە بکە ئەو بێ چون دوای ئەگەرێ دەناو دەکە تەلەفۆن دەکا و بەردەوام تەلەفۆن دەکا، کەواتە ئێرێ، کەواتە هەردووکیان یانی بکە و دەدەمەوە هەردووکیان ئێرن. Okay لە ناو خشتەکەدایە و هەستەکەشمان بۆی چوین کە ئێستا ئیمکانی ماوە و هیچ خەیاڵ نییە، کەواتە بە سادەی لە ناو خشتەکەدا دەیڵێن. دەبێتە چی؟ ئەگە باسی کوتمان داهاتوو بوو ئەبەوە دەیڵێن. ئەوە مانەکەیان چی؟ If he calls. ئەوەش سێیەکەیە کە کوتم چون باسی یەک کەس دەکەین دەبێت دەنگە دەنگەی سازکەین. If he calls I will. دەدەمەوە کوتم ئەوەیە هەستی پێ بکە. جاری وایە هیندە شتەکەی شی دەکەمەوە هەست دەکەن وانەکە هەموو سادەیە. I will answer. If he calls I will answer. تەواو لە خشتەکەدا و هیچ ناتۆزدرێ. If he calls ەکەمان بە یەکی دوو کوت. If he calls دەبێتە یەکی دوو، I will answer دەبێتە یەکی. کە هەم لە ناو کوردی هەم لە ناو ئینگلیزیدا کردارەکانیان یەکە. I answer هەمیشە ئەمن I answer، I will answer هەر will ێکی گرتۆ. جا بۆیە هەردووکیان لێرەدا دەیانبینێت لێرەدا. ئەوە ئەو ڕستەیە کە ئیمکانی هەیە. باشە ڕستەکەی دیکە دەڵێ if he called ئەگەر zoom ی کەم. ئەگەر تەلیفۆنی ئەمە لەسەر چمان کورد ئەگەر تەلەفۆن بکە کرد ئەو ڕابردوویە بایەکەی پێوە دەنین کردبا ئەگەر تەلیفۆنی کردبا وەڵامم دەدایەوە. ئەو دێکە وەڵامم دایەوە ئەو ڕابردوویە ڕابردوویە کە لەگەڵ دا کە نیشانەی داهاتوو و ئێستایە سەری لێ شێواوە با سەری لێ شێواوە، کەواتە ئەو خەیاڵە لە کات دێتە دەرێ. کەواتە چون باسی ئێستایە ئەگەر ئێستا تەلیفۆنی کردبا وڵامم دەدایەوە. ئەمە بە ڕابردوو دەیڵێن یعنی بەوانە if he called. ئەها ed ەکەی گرت. ئەو called ەمان لە چۆ خوێن بوو لە یەکی یەکەی دیەوە. If he called ناوەکەشی تێدا لە ناو جەرگ و دڵی خۆیدا بوونی ناوەکە دێ باسی ئێستایە. I would ئەو would ەکە کە هەمان ئەو دێیە. Answer دەڵێ ئێستا تەلیفۆنی کردبا وڵام دەدایەوە. If he called I would answer. If he called I would answer. چون باسی ئێستایە چون باسی یەکی دوویە با بە ژمارە بیڵێم چون باسی یەکی دوویە ڕستەکانمان بە یەکی یەک دەیڵێن. یەکی یەکیش کۆڵێکمان ڤیدیۆ لەسەر کرد دەزانین کە ed دەگرێ لە کردارەکان لە شازدەکانیش کە لەبەریان دەکەویت. Called if he called I would answer ئەوەش دەبا answered با یانی هەر بە یەکی یەک ed گرپە بەڵام چون دوای would ی هاتووە دەچێت سەر سەرچاوەی خۆی ed ەکەی لێ پارەکە I would answer. If he called I would answer. باشە ئێستا باسی ڕابردوو دەکەین ئەگەر ئەو کات ئەگەر تەلەفۆنی کردبا وەڵامم دەدایەوە. ڕێک وەکو یەکن لە ناو ئێستا و لە ناو ڕابردوودا ڕێک وەکو یەکن ها ئەگەر تەلیفۆنی کردبا نا ئەوە ئەگەر تەلیفۆنی کردبا وڵامم دەدایەوە ئەگەر تەلیفۆنی کردبا وڵام دەدایەوە یعنی بە ئێستا و بە ئەو کات دیاری دەکات کە ئێمە باسی چۆ دەکەین. ئەگەر تەلیفۆنی کردبا ئەو کات چون باسی ڕابردوویە چون باسی یەکی یەکە ئەمە سێ یەک ئەدەیڵێن یان چون باسی ئێرەیە ئەمە بە ئێرە دەیڵێن. بۆ بۆی کە لە ناو مێشکودا بمێنێ. ئێرەش چی هەیە؟ had ی هەیە had هەردووک had. کەواتە ئەمە دوو had ان دادەنێین لە ئێستاوە ئەوە had ێک ئەوەش had ێک. If he had دوای had ی دەبێت شکلی سێیەکەی وتم بۆ هەموو فعلەکان هەر ed دەگرن بەڵام سێرێکیان شازن. If he had called I دەدایەوە ئەو دێ دەبێتە would. I would had answered. Ed دەگری answered. بۆ؟ چون دوای had ی هاتووە. ئێ ئەو had ە دوای would ی هاتووە دەبێتەوە have. دەڵێ if he had called back then I would have I would have answered. ئەگەر ئەو کات تەلیفۆنی کردبا وڵامم دەدایەوە. کە لە ناو کوردیدا ئەمە هەست دەکەم تۆزێک جۆستوومانەتەوە. نامەوێت دەست لە کوردی وانێک بدەم بەڵام لە ناو مێشکی مندا من ئاوایە گە ناو مێشکی من ئەگەر تەلیفونت کردبووبا چون had ی تێدایە بوویەکەی دێنمەوە ئەگەر تەلیفونت کردبووبا ئەوکات وڵامم دابووبوویەوە. بەڵام ئەمە وەی ناڵێن لە کوردی هەردووکیان وەکو یەک دەڵێن ئەگەر ئەو کات تەلیفۆنت کردبا وڵامم دەدایەوە. ئەو سێ ڕستەی بتانی لێی تێبگەی وانێک ئینگلیزیەکەت یەک دەفعە دەچێتە level ی B2 B2 یەک دانە level ی دیمان دەمێنێ لە وانەیەکی دیدا تەواو دەبێت ینی تۆزێک بیری لێ بکەوە هیچ شتێک هەموو لۆژیکەکەم بۆ تەوزیح دای بۆی کە هیچ لەبەر نەکەی چون کاتێک ئینسان لۆژیکی شتێکی نازانێت پێویستی بە لەبەرکردنە هەموو بە کوردی دەڵێن لەبنی کولەکەیدا کە ئەوانە لە چۆڕا هاتوون پێویست نەکا لەبەری کەن یعنی تەنانەت دەتوانانی لانەوەی فێری کەسێکی دی بکەیت یەک دانەی دی دەڵێم و دواتر لە ئینستاگرام من ئەوانە زۆر بە زوویی وانێکی دەکەمەوە یعنی کورتی دەکەمەوە پچەت بێ بەناو مێشکتاندا بەڵام ئێرە پێویستە من لێرە بە هەموو شتێک بڵێم لە ئینستاگرام و لە لەو پلاتفۆرمانەی دیکە من سادەی دەکەمەوە کە وانێکی دەکەم بەڵام پێویستە لێرە زۆر بە جوانی تێی بکەن کە قەت لە بیرم نەچێتەوە بە هەمووی سێ شتە یەکیانمان خوێن بوو یەکیشیان ئەوڕۆ خوێنمان یەکیش وانەیەکی دیە باقی هەموو جوانکاریە ڕستەیەکی دیکە دەنگتانم جۆلێنێ لە نابریا ئێوە کوتباتان دەڵێ با ئەوەی بڵم ئەو پارەیە هەبوونە با تۆزێک مێشکوانێک بێت دەڵێ ئەگەر پارەم هەبە ئەگەر پارەم نووسرێ دەڵێ گەر پارەم هەبێ و باسی ئێستا باسی داهاتوویە دەیکڕم. قەڵەم بوونە. ئەڵا گەر پارەم هەبێ هیچ لە کات ناتۆزرێ دەیکڕم دەیکڕمەوە دیارە داهاتوویە ئەگە پارەم هەبێ دەیکڕم ڕەنگە سبەینێ پارەم بۆ بێ بیکڕم ڕەنگە دووسبەی پارەم بۆ بێ بیکڕم بۆی باسی داهاتوویە. زۆر بە سادەیی بە ئێستا دەیڵێین و خۆمان خڵاس دەکەین تەواو چون باسی داهاتوویە بە ئێستا دەیڵێن دەبێتە if I هەبوون دەبێتە have if I have money ئەگە پارەم هەبێ I will دەیکڕم داهاتوو I will buy it. زۆر بە جوانی هەم لە کوردیەکەدا لە ناو خشتەکانە هەم لە ناو ئینگلیزیدا لە ناو خشتەکانە ئەوە یەکی دوویە ئەوەش یەکی سێیە. ڕێک هیچ خەیاڵ و شت نیە دروستە if ی تێدا بەڵام چۆن ئیمکانی هەیە هیچ خەیاڵ نیە ئەوە دەیبینی لە کات و مات و شتی وا نەهاتوینە دەرێ بەڵام ئەگەر ئەو بێ بکەمە بە دێتە دەرێ. دەیکڕمەوە ڕەگی ئێستا بیکەمە ڕەگی ڕابردوو دەمکڕی دەڵێم ئەگەر پارەم هەبا دەزانی دیکە بات جۆلێەوە دەزانی خەیاڵ لە ناو کوردیدا ئەگە پارەم هەبا خوا باوەی سوورکم دڵم پێ خۆش سوور نییە دەم کڕی کڕی با بە ڕابردوویە ئەو دەیە ئێستا داهاتووە و سەری لێ شێوا ئەو ڕستەیە هەبا و دەم کڕی و دەم کڕی ئەو مێ یانی من دەم کڕی دەتکڕی دەمکڕی ئەگەر پارەم هەبا ئێستا لە ناو جەرگی قسەکەشدا ئێمە زۆربەی کات دەیڵێین زۆربەی کاتیش نایڵێن چون بۆ خۆم ئەو کەسێک کە قسەی لەگەڵ دەکەم دەزانم ڕاستی ئێستا بەڵام ئەگەر پارەم هەبا دەمکڕی بەڵام پارەم نییە و نایکڕم خەیاڵە پارەم نییە ئەگە پارەم هەبا دەمکڕی چون باسی ئێستاە بە ڕابردوو دەیڵێن تا لە نێو زێهنودا بێتەوە چون باسی ئێستایە بە ڕابردوو دەیڵێن لۆژیکی نییە ئیدی خەیاڵ لۆژیکی نییە تۆ کاتێک خەیاڵ دەکەی لە ناو مێشکتدا لە ناو زمانیشدا لۆژیکی نییە بە خاتری خودایەکی دیکە. ئەگەر پارەم هەبا ئەوە قەول بێ ئاخرین دانەیە کە ئاوا تۆزێک وانەکە بەڵام هەستی پێ بکەی 30 چرکەیە یەک دەفعە دەزانین کە ئینگلیزیەکە چۆتە سەرێ قەت قەتێک تازە لێت تێک ناسێ. ئەوە هەبایە کاکە لێرە have ەکە بۆ خۆی فیعلەکەیە زەوەنێ دەمانکوت ئەگەر کڕیبا بایە دەمانکردە bought بەڵام لێرە کردارەکە بۆ خۆی هەبوونە have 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 ی فەقیریش بۆ خۆی کردارە بۆ خۆی ڕابردووی هەیە و ئەوەی هەیە و ئەوەی هەیە ڕابردووی have ی دواتر نیشانم دانا ها ئەوە have ە ڕابردووەکەی دەبێتە had شکلی سێیەکەشی دەبێتە had بۆ خۆی فعلە بەڵام چون هیندەمان بۆ یارمەتی کەڵک لێ وەرگرتووە خەڵکەکە بۆ خۆی دەبینێ پێی سەیرە بۆ خۆی فعلەکەیە لەو ڕستەیەدا ئەگە پارەم هەبا بە یەکی یەک دەیڵێن if I بە ڕابردوو یەکی یەک had money دەکڕی would ەکەی دانێ I would دەکڕی buy کەوە دەبا bought با ڕابردووەکەی یەکی یەک بەڵام چون دوای would ی هاتووە سێ سەر سەرچاوەکەی دەبێتە buy I would buy I would buy it. ئەوە لێو تێک نەچێ ها بڵۆن ئەو had ەمان دیوە ئەوە یەکی سێ یا ڕابردووی دوورە و بۆ خۆی had ێ ئەوە had ە کردارەکەیە. If I had money I would buy it. من ئەوەم لە ئەمریکایەکی ژوورێ بێ بڵێ If I had money دەزانم would ی دەڵێ. ئێستا پێو دەڵێم دەڵێ چۆن دەزانی کە ئەوە سەی یەک نییە. ئەگە هەدی کوت چون جوو دەدەمە دوای هەدەکەی زۆر جوانە. لە بیرمە بارێکێک یەکێک لە قوتابەکانم وەم فێرکرد دەیکوت شتی وا هەیە دەبێ پێی سەیر بوو. ئەگەر سەیری وەی کە ئەگەر پارەم هەبا هەر ئەو ڕەستە کوردێکە. دەمکڕی. بەڵام بەڕاستی ئەگەر لە من پرسی لە ناو مێشکی مندا ئەمە جارجار کڕی بووشمان هەیە کڕی بووم کە بێیەکە و دووەیەکە دێنەوە بۆ خۆی دەزانی هەدە کڕی بووم. بەڵام ئەمە هەر لەسەر دەکڕی وانە چی دەکەین بەڵام لە کوردیدا بیڵێنەوە دەزانم دەڵم چی. ئەگەر پارەم هەبا دەمکڕی. مەیدانە ئەگە پارەم هەبا دەمکڕی ئاخرین ڕستەیە تەواوی دەکەم. ئەگە پارەم هەبا ئەو کات دەمکڕی. کڕی بووم. ئەگە پارەم هەبا کڕی بووم ئەو کات ساڵی 2020. نەم بوو نەم کڕی. خەیاڵە لە کات هاتۆتە دەرێ هەم لە کوردیەکەدا بای تێدایە هەمیشەوە. بە سێ یەک دەیڵێن با دیسان نەخشکە و پێ نیشان دەمەوە خوا بکە گیر نەکە. چون باسی ئێرە دەکەین بە ئێرە دەیڵێن ئێرەش هەدی تێدا جالان دوو دانە هەد دەگەنەکەن یەک. جوانەکەی ئەوەیە دەڵێ گەر پارەم هەبا ئەوە دوو هەدەکان دادەنێمەوە دیسان کردارەکەش معمولە ئەلێر دادەنێ. ئەڵێ گە پارەم هەبا if I had money. باشە would ەکەی دێنەوە دەمکڕی. بورە wake up. ئەگەر پارەم هەبا ئەو کات باسی ئەو کاتە if I had ەکان لێرە دادەنینەوە if I had لە ڕستەی پێشێداونێ کوتم ئەگەوەت خواردبا if you had eaten دوایە دەبێت کردارەکەی بێن کردارەکە چی هەبوونە if I had had money دوو دانە had بە دوای یەکدا دێ if I had had money ئەوە would ەکە بۆ would ی دێنین چون دەی تێدایە. ئەوە had ەکە چون کوتمان بە یەکی بە سێ یەک دەیڵێن هەردووک had ەکەن بەڵام چون دوای would ی هاتۆ ئەوە دەبێتەوە have. I would have دەمکڕی bought it. بەڵێ گەر ئەو دەم پارەم هەبا دەمکڕی. ئەمن لە ناو مێشکی خۆمدا ئەگەر ئەو دەم پارەم هەبووبا کڕی بووبووم. ئەگەر ئەو دەم پارەم هەبووبا کڕی بووم. If I had had money I would have I would have bought it. کەواتە ئەمە ڕستەیەکی دیکە لێرە دێن بۆی کە و دوو had ە و بۆ لێک بێتەوە بە ڕەنگێکی دیکە نووسم دەڵم ئەگەر ئەو دەم مەسەلەن ڕستەکەی پێشێ ئەو کات خواردبات ئێمە سیر کە چمان نووسی if you had ئەوە had ەکەیە کە marker ی شمارە سێیەکەیە یعنی سێ یەک eaten this ئەگەوەت خواردبا چاو ئەو had ە marker ە ها had ی ئەوە ئەوە کردارەکەیە خواردنە ئەلێرەش ئەوە marker ە marker ی سێیەکەی نیشانەی سێیەکەیە ئەوە کردارەکە بە خۆی have ە هەبوونە بەڵام چون دوای had ی هاتۆ. ئەمە شکڵی سێیەکەی کەڵک لێ وەردەگرین، پێشتر باسم کرد. شکڵی سێیەکە چییە؟ سەرچاوەکەی هەبە، ڕابردووکەی هەدە، شکڵی سێیەکەشی هەدە. جا ئەو دوو هەدە لێ ڕاهاتوو، یەکیان marker ە، یەکیان کرداری هەبوونە. قەول بێیدی لەوەی سەختتر نابێ تازە یانی ئەوە ئەوڕۆ حاڵی بن تەواو ئینگلیزی ئەوە لە حەمووی وانەکترە. If you had bought this, if you had eaten this, ئەگەوەت خواردبا ئەو کات you would have gotten sick. نەخۆش دەکەوتی ئەو کات. ئەوە would ەکە ئەو have ە هەمان had ەکەیە، بەڵام بۆ had ە؟ چون ئەمە کوتمان هەردووک marker ەکان had ن، هەم لەسەر هەم لە خوارێ، بەڵام چون دوای would ی هاتۆ دەبێتەوە have. هەر بۆی کە بزانن لە چۆ ڕات و پێم خۆش نیە لەبەری کەن. دواتریش کردارەکەی ئەلێرەش ئەوەمان کرد، ئەگەر پارەم هەبا، if I had had money I would have I would have، ئەوە would ەکە، ئەوە have ەکە، ئەوەش کردارەکە کە کڕینە. باشە، بۆی کە بەڕاستی زیاتر نەبی 1 سەعات و 40 دەقە، ئەمن ڤیدیۆیەکی دیکە دادەنێم دوای وەی کۆڵێک نمونە دێنمەوە کە وەکو ئاوی خواردنەوەی لێبێ، بەڵام ئەو ڤیدیۆیەی ئاوە سەیرکن کە قەت قەت، یانی ئێستا ئەگەر بچن لەکەم پرۆفسۆرێکی ئینگلیزی دابنیشن، هەموو شتێکم بۆ تەوزیح دان، هەم لە ناو کوردێکە هەم لە ناو ئینگلیزیەکە، تەواوی وردەکارەکانیم بۆ کوتن کە ئەوانە لە شۆ ڕاتن بۆی کە لەبەری نەکەن. باشە، زۆر سپاستان دەکەم، هیوادارم هیچ دەنگەکەم هات پێ، تەسویرەکە، هەموو شتێک. وانەی دواتر دەبینمەوە. Stop sharing.